بەڵێ بینەرانی خۆشەویست بەردەوام دەبین لە ڕۆنیا و لە تەوەری ڕۆنیا لەگەڵتان دەبین ئەمڕۆ باس لە فیزیا دەکەین و هەروەها باس لەو وێنانە دەکەین کە ماوەی چەند ڕۆژێکە لەلایەن ناساوە بڵاو کراوەتەوە کە لەلایەن تەلەسکۆپی جەیمس وێپەوە گیراوە ئەمانە و چەندین پرسی تر گفتوگۆی لەسەر دەکەین لە تەوەری ئەمڕۆی ڕۆنیامان با میوانداری زۆر بەڕێز حسێن ڕابی مامۆستای زانکۆ لە بەشی فیزیا لە زانکۆی سلێمانی دکتۆر بەخێر بێن. قوربانم. دکتۆر بەخێراتن و بەینتان باش بێ. زۆر هەمیشە سپاس باش بن. بەینتان باش. هەر بژین. سپاس. هەڵبەت دکتۆر ستایل ڕۆنیا بۆ شێوازە یەکەم پرسمان بۆ شێوازە دەست پێکەین کا پلانی ڕۆژانی دکتۆر چۆنە سەعات چەند لە خەو ڕابێت و چۆن ڕۆژێکی من دەگوزەرێنێت؟ هەموو ڕۆژە ساعەتی 6:30 تقریبا هەڵەسم 6 بۆ 6:30 ئەمجار هەنێ ئاوا بڵێن ڕاضی بەیانیان و ئەم جۆرە شتانە گەڕانی بەیانیان وەمانم هەیە ئەو جاری تر نانی بەیانیە و ئەم جاری دوای ئەوە دەسەکەم بە کاری ڕۆژانەکەم کاری ڕۆژانەکەشم چییە؟ سەرەتا بزانەکەم دنیا چ خەبەرە بچمە فەیسبوک بزانم مەسجم ئیمەیلەکان چێکەکەم مەسجەکانی فەیسبوکم چێکەکەم هین تۆڕە کۆمەڵاتەکانی تریش جا خەبەرەکان ئەخوێنمەوە دوای ئەوە کە تێگەیشتم لە دنیا چ خەبەرە ئەم جارە چم کارەکانی خۆمەکەم کارەکانی خۆشم چەند شتە یعنی مەسەلەن هاوین ئێستا دەرس و شتە ئامادە ناکەین بۆ تەلەبە ئەوەمان نییە بەس خۆ کاری خۆم هەیە چلوانە مەسەلەن بڵێن بەردەوام کتێب وەرەگێڕم کتێبی علمی کەم زۆر یعنی بڵێن تەرەوە هەموو ڕۆژێ بەرەوەی شاکەم ئەمجار توێژینەوەی دواکەوتوم هەیە لەسەر بڵێن بوارەکەی خۆم ئەوانە تەکمێڵەکەم ئەو ئیشاناکەم دوای ئەوەیشی تر دانیشین دانیشتم تر ئەو جۆرە شتانە یعنی ئەم ئیشەکانم ئەمانە یعنی ڕۆژانە تقریبا کاتەکەم بۆ شتانە پڕەکەمەوە دەرچوونێک بێ بۆ دەرەوە دێم تر ئاوا تەمەن درێژ و لەش ساغ نمونە زۆر بێ و لەش ساغ بیت دکتۆر هەر لەسەر پلانی ڕۆژانە کە باسمان کرد لە ئێستا ئاوا ڕۆژانەکەت چۆن بەڕێەکەی با باسێک لە ڕابردووش بکەین لە تەمەنێکی مناڵی تۆیە هەڵبەت لە تەمەنی مناڵی لە نێو گوندێکا ژیانتان بەسەر بردووە لەگەڵەوەش حەز و ئارەزوویەکی زۆرتان بۆ فیزیا هەبووە. با باسێک لەم تەمەنی مناڵی و ئەم قۆناغی مناڵیە بکەین لەگەڵ ئەو حەز و ئارەزووتان کە بۆ زانستی فیزیا هەتان بووە. دڵشاد سەردەمی ئێمە مناڵی ئێمە لە شەڕا بوو هەمووی. من ئەوەی کە لە بیرم بێ مەسەلەن لە هەشت نۆ ساڵیەوە ئیتر شەڕی پێشمەرگە بوو لەگەڵ حکوومەتی ئێرانە سەرەتا لە ناو شار ئەمجار چوینەوە بۆ دێ ئەمجار لە دێ شەڕ بوو بەردەوام شەڕ بوو هەتا وەکو ئەو دە شەڕ ئێران و عێراقیشی هەڵ بەسەرا ئەو تەمەنی ئێمە هەمووی بەوە تێپەڕی یعنی بڵێن ژیان لە لادێ ژیان لە شار نیوانی بەماوەیە لە لادێ ماوەیە لە شار ئەمجار شار ئەمجار بۆمبارانی حکوومەتی عێراق ئەمجار شەڕی نێوان پێشمەرگە و داگیرکەری ئێرانی ئیتر شتەکان هەراوە شێوازە بڵێن ڕۆیی هەتاوەکو ئیتر لە ساڵانی نەوەدەکان من چووم بۆ زانکۆ و لە زانکۆ من حەزم لە فیزیا بوو چونکە هەستمە کرد مەسەلەن من ئەمە چی بکەم یعنی ئەم ئەم فکرم هەر هەبوو هەموو شتەکانی تر کە بیرم لێ کردەوە بۆ تەمەنەوە لە کۆتاییە ناگەشتن بۆ شتە کە من حەزم لێیەتی ناگەشتن بۆ شتە کە من تێر بکە من حەزم زۆر لە مەتمەتیک بوو لە بیرکاری بوو ئەو وەختەکانە بەڵام هەستمە کرد بیرکاری وشکە کە لە هەمان کاتیشە کە فیزیام ئەنی ئەخوێندەوە ئەمانە بە تایبەت بەسەرهاتی فیزیایەکان بخوێندەوە هەر لە تەمەنی ئەعدادیە حەزێکم بۆ فیزیای تیۆری تیا دروست بوو فیزیای تیۆری بیرکاری بەکارێنێ بەڵام بە بۆ سروشت بۆ سروشت بۆ گردون بۆ هەموو ئینەکە ئەو حەزم تیا دروست بوو ئیتر کەوتمە سەر ڕێڕەوەکەی بەرز و نزمی زۆر هەبوو بەڵام بەرحاڵ بڕیم ئیتر هاتووم تا ئێستا. نمونەت زۆر بێ هەر بژی دکتۆر هەر باسی مناڵیمان کرد با باسێکیش لەو بکەین بزانین لە ئێستا نازناوی ڕابی هەڵە نەبم ناوی دایکتانە بزانین بۆچی ئەم ناوەتان بەڵێ گۆڕیوە یعنی ئەوە دە دوانزە ساڵەوە پێش بوو هەنە برادەر پێشنیاریان کرد کە ناوی هەموومان خۆمان بکەین بە دایک کە لە عێراقەیە بەسەرم ئەوەی بە ناوی باوک و باپیر و ئەمان ناڕوە خۆی دروستەکەی بە ناوی دایک بڕوە چونکە مناڵین دایک باوک نییە باوک ڕاستە مینە بەڵێن لە پرۆسەکە دەوری هەیە بەڵام ئەوە دایکە زەحمەتی کێشێ نۆ مانگ هەڵیەگرێ پیاوی هەڵەبژێرێ کە بۆ پرۆسی زاوزێ ئەمجا نۆ مانگ هەڵیەبژێرێ لە هەموو حیواناتە مناڵین دایکە هین باوک نییە بەس بەڵام ئەم لە مشتەمەعی پیاوە بەهۆی ئەو گۆڕانکاریە ئینانە دروست بۆ پیاو زاڵ بۆ بەسەر مشتەمەعەکە مناڵ بۆ بە هین باوک نەکە لە عێراق نەکە لە ئەوروپای شەروایە لە شوێنەکانی تری شەروە یعنی مەسەلەن ژنێ شووەکە ناسنامەی مێردەکەی وەرەگرێ ئەم شتانە هەیە جا بە ناوی دایکمانەوە بناسرین ئێتر ئەوە بوو کە. ناوێکی خۆشە ئەو زۆر کەس وازانن من جوو چونکە ڕەبێ هەیە لە جووە ڕەبێ لە جووە بە مەلای گەوراڵێن ینی پیاوی خوا ڕەبێنی پیاوی خوا مەلای گەوراڵێن بەڵام ڕابی ڕابعەیە ڕابعەیە لای ئیلهینی بڵێن لە ئەو لە بیرم بێ ڕفێقەکانی دایکم پیانەوە ڕابی بانگیانەکە بیانەوە ڕابی درێژ و لە دکتۆر گەر بچینە سەر تەوەرەکەمان با سەرەتا بەو پرسیارە دەست پێ بکەین بۆ بینەرانمان فیزیا بناسێن بزانین فیزیا چییە و چۆن پێناسە دەکرێت؟ فیزیا زانستی سروشتە یعنی بەڵام ئەم زانستی سروشتە خۆی سەرچاوەکەی لە کوێوەیە ئەمە سەرچاوەکە زۆر گرنگە لەمە تێ بگەین کەم سەرچاوە لە کوێوە هاتوو بەشەر لەو ڕژەوە کە فامی کردوێتەوە بەشەر لەگەڵ جانەوەرەکانی ترا لەگەڵ حیوانانی ترا و فەرقی هەیە پرسیار لە خۆیەکە لانیکەم ئێمە کە وەکو مرۆڤ بیرەکەینەوە ئەزانین مرۆڤ پرسیارەکە نازانین حیوانات ئایا ئەوانیش پرسیارەکەن یان نا بەڵام تا ڕێ تا نەگەشتین بە بەو نەتیجە کە ئایا حیواناتیش پرسیار لە خۆیان ئەکەن یان هەموو شتێ بەپێی غەریزەیەک و ئۆتۆماتیکی ئەڕوا تا ئێستا وا تێگەیشتوین کە هەموو حیوانات بە شێوەی ئۆتۆماتیکی ڕن چونکە لە هەنێ حیوانی دەگمەن نەبێ بەس هەموو حیوانات بە شێوەی ئۆتۆماتیکی ئیشەکانیان ئەکەن بە شێوەی ئۆتۆماتیکی بێ و فێر بێ هێلانە دروستەکە بەس مرۆڤ فێر نەبێ ناتوانێ خانوو دروستکە چۆلەکەیە بێ ئەوە دایکەکەی فێری کە ئۆتۆماتیکی ئەو هێلانە کە دایکی دروست کرد دروستەکە بەڵام مرۆڤ کە بیەوێ خانوو دروستکە حتمما ئەوێ فێر بێ ینی لە باوکیەوە لە دایکیەوە ینی ئەبێ و کولتوری پێ بگایت مەسەن تۆ لە کوردستانە کشتتوکاڵ نەماوە هۆکارە سەرەکیەکەی ئەوەیە بۆ هۆی پرۆسی ئەنفالەوە نەوەیەک لە نەوەی پێشوو دابڕا کولتورەکەی پێ نەگەی چونکە فێر نەکرا فێر نەکرا ئێستا ناتوانێت وەرە بچێ کشت و کاڵ بکە ئەوە بێ علم لێرە یارمەتی بەدی بێ فێر کرێ ئەو جۆرە شتانە بەرحاڵ مرۆڤ پرسیارەکە کە پرسیارت کرد یەکەم پرسیار کە بە زهنی مرۆڤی سەتایی هاتووە ئەوەیە کە من بۆ لێرەم ئەمە سەرچاوی هەموو شتەکانیەتی من بۆ لێرەم ئەبێ بە سەرچاوەی بوارەکانی مەعریفە. بۆ وڵامدانەوەی ئەو پرسیارە مرۆڤی سەرەتایی هەر لە سەرەتاوە هاتووە پەنای بۆ هەنێ شت بردووە. مەسەلەن چیرۆکی ئیبراهیم چیرۆکێکی مەشهورە ئیبراهیم پێغەمبەر سەین ئیبراهیم بین کەسێ بەر هەر چیرۆکێکی زۆر مەشهورە ئەوەیە کە کێ من ئەوە هاتووە بۆ گەشتە بۆ نەتیجەوە ئەکرێ یەکێ لە لایەنەکانی ڕیشەی ئایین بێ بەس تەنها ڕیشەی ئایینەوە نییە ڕیشەیەکی تریشی هەیە بەس ڕیشەیەکی ئەکرێ ئەوە بێ کە پرسیاری کردووە من لە کوێوە هاتووم حتمما ئەو مانگە دروستی کردووم ئەو خۆرە دروستی کردووم ئەمجار بەرە بەرە ئەیبا بۆ پینێکی abstract کە شتێ منی دروست کردووە کە لە سەروی هەم ئەمانشی دروست کردووە ینی ئەوە ئەم ئەمە کرێ ڕێگەیە بێ بۆ ئین بۆ وڵامدانەوەی بۆ پرسیارەی کە من بۆ هەم تەوان ڕێژێکی تریشی ئاینیش ئەوەیە کە هیوم باسیەکە سروشتە یعنی بڵێن ڕێینی ئاینی سروشتی ترسە لە سروشت بۆ پەنابردن بۆ ئەو کارەساتانە کە لە سروشتا بەسەراتەوە بەهۆی لافاو بەهۆی هەموو ئینەکانی دەرەوە ترس بە تەنیایی کردنە هەست بە تەنیایی کردنە پەنای بردووە بۆ شتێک کە دایهێناوە و خۆی داوەتە پاڵی خۆی ڕزگار بکات قوربانی بۆ کردووە ئەنوای بۆ کردووە ئەو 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 ڕیشێکی تریشێتی ئەوە یعنی ئەم دوو ڕیشە هەن هەنی بەڕاستی هەردووکیان هەن یعنی فکر و ترس هەردووکی هەیە یعنی هەردووکی هەیە ئەسەکانیش هەر ئیسیشە بینن کەسانێک کە بەهۆی فکرەوە بن بە ئایندار کەسانێک بەهۆی ترسەوە بن ئەمە بوارێکی مەعریفیە کە لەگەڵ هونەرە تەقریبەن هاوتەمەنە کە ئایینە ئایین و هونەر تەقریبەن هاوتەمەنی یەکە نەوینە هونەرمەندەکانیش خۆڵقاندویانە تماشاکەی مەسەلەن ئەو بتانە کە ئەیان خۆڵقاو کاری هونەرمەندانە بوو یەکێ لەو هونەرە زۆر زۆر نایابانە کە ئەکرێ خەڵا لەم سەردەمەوە خەڵاتی گەوری پێ بدرایە ئەوەیە کە ئەوە کە ژێرەکەکە کە دروستیەکەن لە ئاینی لە میسۆلۆژی ئاینی جووە هەیە دەنگی لێوە دێتە دەرەوە ینی بتێ دروستەکە ینی بڵێن ڕۆبۆتێ دروستەکە ئەو ڕۆبۆتێ دروستەکە و پێ ئەو پێغەمبەرە درۆینەکان ناسر و ڕۆبۆتێ دروستەکە هاڕونی ناوە نازم قاڕونی ناوکیدا ینی ئەمە تۆ هونەر لەگەڵ ئاینە تێکەڵ ئەبێ یا ئەو بت پەرستەکانی کە لە هینا هەبوون لە سەردەمی پێش ئیسلامە ئەوانەی هونەرمەندی زۆر گەورە گەورە بوون ئەو بتانیانە خۆڵ ئەخۆڵقان و دواخری هونەر لەگەڵ ئاینە زۆر زۆر تێکەڵە بێ و ئەبینی لە ئاینی مەسیحیەتە ئەم هونەرە هەر بەکاردێ و هونەر ڕیشەی نووسینیشە یعنی بڵێن ئەلفوبێ لە هونەرەوە دروست بووە لە ئەشکەوتەکانەوە دروست بووە کەوەی ئێمە دوو بواری ئینمان هەیە معریفەمان هەیە بوارێکی هونەرە بوارێکی ئایینە بۆ وەڵامدانەوە بۆ پرسە سەرەتی سەرەکیەکەیە هونەرمەند دێ خۆی لە پرسیارەکە نازێتەوە دێ ئەخڵقێنێ بۆ وەڵامدانەوە بۆ بۆ ئاسوود دێ. چی منی دروست کردووە دێ ئەو شتە ئەکێشێ ڕەسمیەکە پەیکەری لێ دروستەکە کە ئەمەیە ینی هەوڵەدا هەموو ئەو شتانە کە لە زیهنیایەتی بیخاتە ئەو پەیکەرەوە ئەو پەیکەرانە کە لە یۆنانی کۆنا دروست کراون هەمووی خواکان مەژەکە چەند من مانگایەکم بینی سەردەمێ مەسەن لە منتەقە مانگا پەرست بوون مانگان ڕێز زۆریان لە مانگانە ئێستاش لە هێندوستانە هەر هەیە هینی ئیلامیەکان بوو پەیکەرەیە بوو دوای هەزاران ساڵ کە سەیرتە کرد هەستە کرد ئەو پەیکەرە قسەت لەگەڵاکە ئەو نە زیندوو بوو ئەو نە هونەرمەندانە کێشرا بوو ئەم هونەرە بڵێن لێرەوە ئەم هینە تێکەڵە بێ هونەر ئەبێ بە سەرەتای ئەلفوبێت چونکە لە ئەشکەوتەکانەوە کە دەست پێەکە ئەو هینانە ئەو ڕسمەکان ڕسمەکان بەرە بەرە ڕسمەکان ئەبێ بە وێنە بڵێن ئەو ڕسمانە ئەبێ بە ئەلفوبێ تەرە نێسەکانیان لە هینی سینیە هەر ڕسم بەکارێنن یعنی بڵێن بەو چازە لە مسریەکان و خەتە هیرۆگرافیا بە دواخری بەرەبەرەوەی بەهێما بە ئەلفوبێ و ئەلفوبێ دروستە بێ کە بێ بە ئامرازی پەیوەندی ئەمە خۆی هینێکی یەکجار گەورە هەبوو لە کەڵەکەکردنی مەعریفە تۆ شتەکان لەبیر ناچێت تۆماریەکەی بوارێکی تریشەیە عرفانیاتە عارف کە لەگەڵ ئاینە جیاوازە عرفان لەگەڵ ئاینە جیاوازە بەس چۆن ئاین لەگەڵ هونەرە تێکەڵە بێت زەیستەکانی مەسیحیەکان تماشاکەی لە کلیسەکانیانە گۆرانی بەکارێنن موزیک بەکارێنن ئاینی ئیسلامیش عرفان بەکارهێنێ نوێژکردن و ئەم جۆرە شتانە ئەمە عرفانیاتە ئەم عرفانیاتە بە تایبەتی لە سەردەمی عەباسییەکان و ئومەوییەکانەوە زۆرتر دێتە ناو ئایینی ئیسلام و ئەم عیرفانیەتە، عیرفان مێشکی خۆی سڕەکە، خۆی لە پرسیارەکان دەدزێت، خۆی ڕاکە لە پرسیارەکان. ئەوەیە کە عارف و فەیلەسوف موسڵمان هەمیشە کێشەیان هەبووە لەگەڵەکە. ئازانە شعرەکانی مەولانای ڕۆمی ئەو شتانە زۆر ڕەنگی یاوەتەوە کە بڵێن خۆی لە پرسیارەکان ڕزگارەکە. ئەو زیکرانە، ئەو هینان، ئەو مێت ئەو مێدیتەی ئەو مێتۆدانەی meditation کە لە ئێستا لە یۆگاوەمانە ئەیبینی، ئەو خۆ بۆ دزینەوەی لە پرسیارەکە پرسیار ئازاردەرە. پرسیار ئازاردەرە یانی بڵێن خۆ بدزینەوە لەوێ ئەو عیرفانیەتەیش هەیە ئەم بوارێکی ترە ئەمە ئەمە سێ چوار بوار جا زانست فەلسەفەیشمان هەیە فەلسەفە بە تایبەت لە سەدەی لە یۆنانی کۆنە ئەگا بە لوتکە بەس پرس بەس پرسیارە وڵامە درێتەوە بڵان بەڵام یەک شتی گرنگ لە بەشێ لەو فەلسەفە هەیە کە پیاڵە فەلسەفەی سروشتی کەمە لە ئەرستوو ئەمانەوە زۆرتر دەست پێەکە فەلسەفەی سروشتی بیرکردنەوەی لە سروشت بەڵام بیرکردنەوەی پەتی، محض، بە هیچ شێوەیە ناهاتن بۆ تاقیکردنەوە بزانن بۆ سروشت وایە ئایا وایە بیریان نەکردەوە مەسەلەن بیریان نەکردەوە وەڵا ئەسپ دوانزە دانی هەیە یا سیانزە دانی هەیە ناچون بیبژێرن چونکە بژاردنەکەیان بە کارێکی سوکە زانی ئەبێ شتای من خۆمان تێ بێنە یا بێ دوانزە بێ یا بێ سیانزە بێ قسەیان لەسەر کرد چرا هانێ کەس ئامادە نەبوو بۆی نەبوو بیبژێرێ یا مەسەلەن بیریان لەوە کردەوە کە شتێکی سوک درەنگتر لە شتێکی قورس ئەگاتە زەوی. نمونەشیان بینیوە تۆ پەڕێک و وێنێک بەربەردەوە بەردە بەردەکە زووترێک هاتن لەسەر ئەمە قسەیانە کرد بەس قسەیانە کرد ینی نهاتن تاقی کەرەوە کاکە بەردێکی بچوک و بەردێکی گەورە بێنە بزانەکە وایە ئەوان نییە بەس ئەو بەوە ڕازی نامن و حتمما سوکەکە درەنگترەگا بۆ بڕیارە ینی بۆچی چونکە هینی جەوهریان بۆ پیاکە ینی بڵێن هینی وەکاری فەلسەفیان بۆ ئەم ئەم فەلسەفی سروشتیە لە سەدەکانی ناوەڕاستدا لە سەردەمی گالۆلا تووشی نەبێ تووشی چونکە پێشکەوتنێکی گەورە دروستە بێ یەک شتی زۆر گرنگ ڕووەدا ئەویش لە سەردەمی ئیسلامیە ڕووەدا کە ئاینی ئیسلام کە ئەمپراتۆریەکە دروستەکە بێ بەهۆی ئەوەوە کە کولتوورەکان لەگەڵ یەکا تێکەڵ بن و بزووتنەوەیەکی وەرگێڕان لە جیهانی ئیسلاما دروستە بێ ئەو ئەو فەلسەفەی یۆنانە کە بەهۆی ئەو جمود و وەستانەوە کە لە ئورووپا دروست ببوو ئەگوازرێتەوە بۆ بڵێن ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئاسیای ناوەڕاست و لێرە ئەو ئەو ئایین ئەو زانست و فەلسەفەیە جارێکی کە ئەبوژێتەوە یان لانی کەم زیندووە کرێتەوە زیندووە کرێتەوە پێشکەوتنی بەدەستێنێ بەڵام بەهۆی شەڕەکانی سەلیبیەوە شەڕەکانی مەسیحەکان و مسلمانەکان جارێکی کە بەو ڕێگا ئەگوازێتەوە بۆ ئەوروپا و لە ئەوروپا ڕێنۆسانسێ دروستە بێ ڕێنۆسانسێ دروستە بێ و گالیلۆ دەست دەکات بە نەقدکردن یان بڵێن ڕەخنەکردنی بیرکردنەوەکانی ئەرەستوو کە لە لای موسڵمانەکان ناوی مامۆستای یەکەم بوو مامۆستای یەکەمە قسەکانی غەڵەت هەڵناگرێ لە ئەوروپایشە هەروا بوو قسەکانی پیرۆز بوون نەک جای سەمە پیرۆز نەبوو بەس لەوێ هەر پیرۆزیش بوو یعنی چونکە لەگەڵ مەسیحەتە گونجانی بوویان. دەستەکا بە ڕەخنەکردنی ئەوە و یەکەم کەسە کە زانست ئەباتە ناو مجتەمەعەوە یانی لە کۆمەڵێ ئەکادیمیا و پرۆفیسۆر کە لە وەختە لە ئوروپا و ئەمانە هەبوون دەریهێنێ ئەیبا لەگەڵ خەڵکا قسەی لەسەرەکە ئەڵێ خەڵکی ناوە ئەرستوو ئەواڵێ ئەوە ڕاستە ئاها بێ بتان من پیشان دەم ئەو قسە ئەو قسە درۆیە ئەوە بۆ هەم لە دوو شوێنەوە دژایەتیە کرا گالیلۆ یەکێ لە شوێنی لە لای هاوکارەکانی خۆیەوە کە لە زانکۆکانا بوون و یەکێ لە لای دەزگای ئایینەوە چونکە ئەو پشگیری مۆدێلی بتلۆمێسی ناک مدلی بتلۆمێسی بە شێوازێ مسعیت وەری گرتو بوو کە زۆر لەگەڵ ئاینەکەیان ناگونجا چونکە جیهان یەکرد بە سنتەری گردون زەویە کرد بە سنتەری گردون و لە زەویشە ڕۆما ئەبوو بە سنتەری جیهان و ڕۆما و کلیسای کاتۆلیک ئەبوو بە سنتەری هەموو گەردوون و لەگەڵ هینەکایانا ئەگونجا بەس ئەو هینەی ڕەخنە ئەکرد ئەو مۆدێلێکەی کۆپرنیکۆسی هێنا پشتگیری ئەو مۆدێلەیە کرد ئەو بوو کە بەڵام ئیتر لێرەوە شۆڕشی زانستی هاتە کایەوە لەگەڵ یا فیزیا هاتە کایەوە تماشاکە لە جیاتی هات ئەو گریمانانەی کە ئەرەستوو ئەمانە ئەیان کرد هات تاقیە کردەوە تاقیە کردەوە و پوچەڵیە کردەوە و لێرەوە فیزیا زانستی فیزیا وەکو تماشاکە فەلسفەی سروشتی فەلسفەی سروشتی ئەرستوو ئەبێ بە زانست ئەبێ بە زانست یعنی ڕیشەی زانست دەگەڕێتەوە فەلسفەی سروشتی و گالیلە یەکەم کەسی بڵین هەڵکەوتووە کە لەو بوارە کارەکە بە دوای ئەوە نیوتۆن بە دوای ئەوەی تر شۆڕشە زانستیەکە دەست پێکە و 500 بۆ 600 ساڵە ئێمە لە سەردەمی زانستدا ئەژین سەردەمی زانست سەردەمێکە کە تۆ 500 ساڵ لەوە پێش بێنە لەگەڵ 600 ساڵ لەوە پێش بڵێ ساڵی 1500 بێنە لەگەڵ ساڵی 3500 پێش زینە بەراوردیگە ژیانی مرۆڤ گۆڕانکاری جۆری بەسەرا ناتوو هەر هەمان عەرەبانەیە هەمان ئەسپە هەمان لە ئامرازەکانی پەیوەندی هەمان شتن ژیان هەر هەمان بە هەمان شێوازە بەڵام لە 200 ساڵەوە پێشەوە گۆڕانکاریەکان گەورەن چونکە پێشبینیەکانی زانست ئەبێ تاقی بکرێتەوە کە تاقیت کردەوە تەکنەلۆژیا پێشەکەوێ کە تەکنەلۆژیا پێشکەوت تەکنەلۆژیەکە جارێکی کردێتەوە ناو ژیان ژیان پێشەخە و ئێسەکانی ئەوەیە کە تۆ مەسەلەن تماشاکەی تەلسکۆپی هابڵ کە لە نەوەدەکانە نێردرا بۆ فەزا لە چاو سەردەمی خۆی وردبینیەکەی یەکجار بەرز بوو ئەم تەلسکۆپە سەد هێندەیە لە ماوەی سی ساڵە سەد هێندە ینی نەک دوو هێندە نەک سێ هێندە ینی ئەمە خۆی پیشانەدا کە زانست چ گۆڕانکاریی گەورەی لە ژیانی ئێمە دروست کرد و تەمەنی مرۆڤی بەرز کردوێتەوە ینی بڵێن پەیوەندەکانی ئاسان کردوێتەوە مرۆڤ ڕۆیشتە دەرەوەی پێشتر هەر خۆی و گوندەکەی خۆی و تۆزی ئەولاتر و ئەملاتر بوو بەڵام ئێستا ڕوا. زۆر باشە دکتۆر دەبینین کە زۆر جار زانستی فیزیا کاتێک کارێک دەکات لای زۆرینەی کەسەکان دەبێت بە پرسیار دەڵێن باشە ئەمە چ سوودێک بە مرۆڤایەتی دەگەێنێ بەنمونەوەی کە باست کرد ناردنی تەلیسکۆبێک بۆ بۆشایی ئاسمان ئەوەی کە بۆ نە هەندێک لە خەڵکی بیری لێکاتەوەڵێ سەرفکردنی بڕە پارەیەکی خەیاڵیە و دواتر چەند وێنەیەک لەگەڵ خۆی دێنێتەوە ئەمە چ سوودێک بە مرۆڤایەتی گەێنێ و و چ سوودێکی هەیە ئەمە؟ خۆ سوودەکەی ئەوەیە کە وتم زانست کە پێشەکەوێت تەکنەلۆژیا پێشەخا تەکنەلۆژیا کە پێشخۆ تەکنەلۆژیا گەگرێتەوە بۆ ژیانی ئێمە ئێستاکانی ئەو ئەو کامێرای ئەو مۆبایلی تۆ ئەو کامێرا و مۆبایلی تۆ بەهۆی ئەستێرە ناسیەوە پێشکەوتووە ئێنە ئێستاکانی هەر ئەو کامێرات بەکارهێنا کە سە ساڵەوە پێش بەکاریهێن چونکە پێویست ناکە تۆ مەسەن بۆ ڕسم گرتنە چی پێویستی بۆ وردبینی هەیە ڕسمێکە یگری یادگاریەکە یگری و لە ماڵەوە دایانی تو ڕسمێکەکەیت و بەڵام بۆ پشکنینی فەزا تۆ پێویستی بە وردبینی زیاترە ئەوەی کە کامێرەکان پێشکەوتن بچووک بوونەوە پێشکەوتن کامە ئەو کامێرایە بۆ زۆر زۆر بچووک ئەکرێ قەبارەکە ونە بچووک بە چاویش نەبینە کامێرەکانی ئێستا و تماشاکە ئەمە هاتێتەوە ناو ژیانی خۆمان ئەمە ئەم کامێرایانە ئەم پشکنینانە لە جەستەی مرۆڤە بەکارهێنێ ئازارەکانی مرۆڤ کەمەکاتەوە ئومێد بە ژیان بەرزەکاتەوە ئێستا زۆر دەگمەنە کە مەسەلەن ئێستا تاوانێکی گەورەیە مناڵ بمرێ مناڵ نابێ بمرێ ئەوە کە مناڵە ئەمرێ هۆکارەکە ئیهمالیە هۆکارەکەی ئینە مناڵ نابێ بمرێ بەڵێ و نەخۆشی تەبان نەخۆشیەکان زۆر بوون بەڵام چارەسەرەکانی زۆرتر بوون ئەمانە هەموو دەستکەوتی زانستە ئێستا تماشاکە خەڵک لە برسا نامرێ لە کاتێکە بۆ خەڵک بەهۆی نەخۆ ئەم ئەم کۆرۆنا عزیمە هاو هەموو دنیای داگیر کرد بەڵام ڕێژەی مردنەکە زۆر کەم بوو ئەوە گەر لە سەردەمی کۆن بووە تاعون بووە مەسەلەن بالفەرز لە وەرزی وەک تاعون بووە نیوەی بەشەرە مرد بەس کەم ژمارەی کەم مردن بە چاو ئەو بەربڵاوی ئەو نەخۆشیە بڵێم بێ چارەسەری ئەو نەخۆشی بێ چارەسەریش بوو ژمارەیەکی کەم مردن ئەمە هەموو دەستکەوتی زانستە ژیانی ئینسان چەند مورتاح بوو چەند ئاسوودە بووە ئێستا بڵێ هەموو کۆدە گەرە دەسەر باش ئەمانە بە کەرکی چی دێ لەناو دارستانەکە باتون خۆشتر نەوەرە وڵا خۆشتر بوو بەڵام ئاەت. ئایا هەموو بەشرانیان توانین لەناو دارستانە بگەن بۆ خۆشیە بەهێزەکان دەرەچوون تەنها تەنها بڵین هەڵبژاردننی سروشتی هەرە هەرە بەهێزەکان زۆربەیمان لە باپیرتانە لە بەینتانە بگەڕن تماشاگەی مەزانن داپیر پ مناڵی بووە سیانی دەرچوە چواری دەرچووە بەڵام ئێستەکانی هەر پازەکەی مێنێ ئەوەیە کە مەسەن لەم لێترەوە بۆ کۆنتترۆڵی ئەوە ئەم پێشگیریە علمیانە هاتە توارەوە کە مناڵ کەمتر بێ چونکە هیچ شتێ بەقەدەر مەرگی مناڵ کوشندە نییە ینی کۆنتترۆڵی کەمتری کەیتەوە بۆ ئازارەکانی مرۆڤ کەمتر و ڕفاەتەکەش دانەبەزێ ڕفاەکەش ڕفاەتەکەش دانەبێت ئەمە هەموو هەموو نەتیجەی زانستە ینی پێشکەوتنی زانست. باشە دکتۆر من سەرنجت بۆ پرسیارێک ڕاکشام ئەویش بوو باست کرد پێش ئەوەی زانست بێتە کایەوانێ گۆڕانکاریەکان زۆر خاو بوون بە 500 600 ساڵ هەر کار کەم بووە بەڵام زانست دێت زۆر خێراکە لە ماوەی 200 ساڵە سەیرەکەی گۆڕانکاری زۆر گەورە هەنگاوی زۆر گەورانێت ئەمە من ڕاکێشێ بۆ کات کەواتە زانست زۆر کاریگەری لەسەر کاتێ من ئەمەوێ پێم بڵێ گرنگی کات چییە بە تایبەت لای کەسێک کە زیاتر لە زانستا قوڵ ئەبێتوانێ بە تایبەت کەسێکی وەک بەڕێزتان یاخود جیاواز لەوانە ئەوانی کە لە بواری فیزیادا بە تایبەتی کار دەکەن بەڵام پێشەوەی کە پێم بڵێ کات تا چەندێک گرنگە حەزەکەم کاتێکشمان بۆ بناسێنی کات چییە؟ پرسیارێکی زۆر قورسە کات چییە بەڕاستی لە قەشەیەکی مەسیحیە ناوەکەی کانوس ناوەکەی مەرسنایەتەوە خەیاڵ فیریە و کێشەی هەیە زۆر مەشهورە لێ پرسن خوا پێش ئەوە گردون دروست بکە جیان دروست بکە چیە کرد چیە کرد طبعا ئەو پێی ناڵێ خەریک بوو جەهەنەمی دروستە کرد بۆ ئەوانەی ئەم جۆرە پرسیارە ناکەن ئەو قسەکەی ئەوە بوو کە ینی بڵێن کاتیش لەگەڵ هینە دروستە بێ تایم لەگەڵ دروستبوونی گردونەکە لەگەڵ تەقینەوەکە دروستە بێ پێش ئەو قسەکردن لە کات بێمانایە پێکەوەن شوێن و کات پێکەوە گرێدراون یعنی ئێستا فەزای ئێمە space ی ئێمە جیهانی ئێمە گردون ئێمە خەریکە ئەکشێ بەردەوام ئەکشێ لە کاتا ئەکشێ کات بەرەو پێشەوە چ ئەوش بەرەو فراوان بوونەچێ ئەمە نوێ بەڵام وەکو هینی لایەنی ئەوەیە کات نسبیە ینی بڵین زۆر شتێ لە تیۆری ڕێژەی ئەنشتاینە باسەکریوەمانە زۆر چلاچی ناوبوارەوە بەڵام کات وەکو پرسێکی کۆمەڵایەتی و کەسی کات بۆ دواوە ناگەڕێتەوە هەرچەند ئێمە وێنەی ڕابردوومان تۆمار کرد ئەو وێنانەیان ڕابردوو ئەو وێنانەی کە تلسکۆبی جێمز وێب نردی ئەوە ڕابردووە ئێستا نییە هینی ئێستا نییە یعنی ئەو گەلە ئەستێرە و ئەستێرانە نەماون نەماون ئێستا نین بەڵام ئێمە ئاسەوارەکانیمان کۆ کردەوە مرۆڤڵێن ئاسەوارەکانیمان کۆ کردەوە وێنەکەیمان نەخشان ئەمە ئەمەیە کات ئەڕوا و ئیتر ناگەڕێتەوە. کات بەرەو پێشەوە ئەچێ هەرچەند بەپێ چاودێریش جیاوازە بەڵام ئیتر ئێمە عەقڵ ئێستا لایەنە فیزیایەکەوە نانە بەس وەکو لایەنی کۆمەڵایەتی بەم شێوازەیە ئێمە کرێت لە کاتە چی لە کات چی ئیسفادە بکەین یان چۆن کاتەکانمان پڕکەینەوە مۆزویەک ئێستەکانی کاتم لەگەڵ شۆفێرەکە هێنامی ئەو قسەیەوە من کرد باسی ئەوە بووم باسی با پرسیاری مرۆڤی کە مرۆڤ 24 ساعت کاتیە لە شەو ڕۆژەکە ئەم 24 ساعتە دو ساعتی بڵێن خەریکی نان خواردنە ئەم سەردەمە وایە دو ساعت نان نەخۆی زۆربەی هەرە زۆرێکی ڕۆژی هە ساعت ئیشەکە ئەسە فەرزکەین ئەو هە ساعتە بەڕاستی ئیشەکە ینی ئیشی دەستیە ئیشی فکریە ئەو هە ساعتە ئیشەکە ئەمە دە ساعت دە 14 ساعتە مێنێتەوە ئەم 14 ساعتە چی لێ بکە هەشت سەعات شەش سەعات هەشت سەعاتی خەوێ هەشت شەش سەعات بۆ هەشت سەعاتی خەوێ ئەمە بوو بە شانزە بۆ هەژدە سەعات ئی شەش هەشت شەش سەعات بۆ هەشت سەعات مێنێتەوە ئەم شەش سەعات بۆ هەشت سەعاتە چی لەکە ئەم شەش سەعات بۆ هەشت سەعاتە کرێ بۆ خۆت هەر درێژەی بیتی پاڵ بیتەوە سەیری تەلەفزیۆنێ بکەی بەس زۆربەی خەڵکەرەوەکەن یا بچی بۆ نادیە یا بچی بۆ خەریکی عرفانیات بی خەریکی تەعات و عیبادەتی خوا بی ئەمانە بەس کۆمەڵی خەڵک وانین ئەو شەش ئەو بڵێن ئەو چەند سەعاتە بیرەکەنەوە پرسیارەکەن بە دوێ بڵین پرسیارەکان ئاگەڕێن هەر ئەو بەشەرانن کە بڵێن ئەم جیهانی ئێمەیان گۆڕیوە ئەو شەش سەعات ئەو چوار ئەو چەند سەعات کاتە کە ئینسان فریە یعنی دوای ئەوەی کە هەموو وەکو هەموو جانەوەرێکی تر پێویستە بە دوای خواردنا بگەڕێ کە پێڵێن کار پێڵێن کار ئەو چەند سەعاتە کە ئەیخوا ئەو چەند ساعتش کە پێویستە ئیسراحەت بکە بخەوێ مطلق بخەوێ ئەو چەند ساعتی کە ترکە ئەمێنێتەوە ئەوە ئەو مرۆڤانە کە. ئەو قەدری ئەو چەند سەعاتە ئەزانن بوون بەهۆی ئەوە جیهانی ئێمە بەم شێوازە بە لایەنی باشە یا بە لایەنی خراپە گۆڕێ ئاوای. زۆر باشە دکتۆر ئەگەر باسێک لەو بکەین لە چەند ڕۆژی ڕابردوو کۆمەڵێک وێنە بڵاو کرایەوە کە لەلایەن تەلیسکۆپی جەیمس وێبەوانێ گیراوە ناساش ئەو زانیاریانی بڵاو کردەوە کە ئەم وێنانە ئی سیانزە 13000 ملیار ساڵ پێش ئێستایە کاتە توانین باسێک لەو بکەین کە ئەم پێشکەوتنە گەورە دەتوانێت مرۆڤایەتی بگەێنێتە ئەو قۆناغی کە ئیتر دەتوانین لە ڕێگەی پێشکەوتنانەوە لە ڕێگەی زانستەوانێ بگەین بۆ وێنەی Big Bang یاخود تەقینەوە گەورەکە ئەتوانین یعنی مرۆڤایەتی گاتەوە قۆناغە؟ هەوڵە لە هەوڵی تەعەن Big Bang سەلماوە یعنی ئەزانی Big Bang حتمما هەیە پێشتر وێنەیمان کردووە نەک بۆ شێوازە بە شێوازێکی تر لە پاشخانی ئەم گردونەی ئێمە هەرێسا لەم شوێنەی ئێمە گرتوو تەلەفزیۆنە ڕەش و سپیە کۆنەکانتان لەبیر نییە و مناڵ بەس من لەبیرمە ئەو ڕەشە تەلەفزیۆن ڕەش و سپیانە کە کاتێکە سیگناڵ نەبوو هەڵتەکرد بەفرێک دەبینی بەشێ لەو بەفرە ئەو تیشکانن کە لە Big Bang ەوە هاتوو ئەمە لە ساڵانی 1960 کۆتایی 1970 سەرەتای 1970 دۆزرایەوە بەڵام ئەو شەر وێنەیەکی گشتییە، وێنەکان گشتی بوون. لە ساڵانی 1990 دا بۆ ئەوە وێنەیەکی دەقیقترمان لە قووڵایی ئاسمان هەبێ، تەلەسکۆپی فەزایی هابڵیان ناردە 550 کیلۆمەتری زەوی. 550 کیلۆمەتر لە زەوی دووریان خستەوە و لەوێوە وێنەیە گرت، وێنەی بەشێکی بچووک، بەشێکی بچووکی فەزا بە قەدەرەگە لە بڕێ لەگەڵ وەکو هەر وەکاڵن وەکو لمێ لە ناو دەریایەکی زلە ئەنی ئەونا ئەنی ئەونا ئەو وێنانەی کە پێشتر گیرا بوون ئەو کوالیتیان نەبوو بۆ بە هەموو ئەو تەکنیکەوە کە بڵێن لە ساڵی 1990 هەمان بوو ئەنی هەموو تەکنەلۆژیایی کە لە ساڵی 1990 هەمان بوو ئەو کوالیتیان نەبوو هێشتا زۆر شتی ئاڵۆسە بوو نەنەزانی چییە مەبەست لێرە کە لە وێنە ئەو وێنە بۆ خەڵکی ئاساییە کە بیبینێ بەڵام بەسمان ئەو داتانەیە کە کۆئەکرێتەوە لە چی؟ لەو وردە شەپۆلانەی کە لە پاشخانی گەردوونە ماوەتەوە ئەو وردە شەپۆلانە کۆکەنەوە تەحلیل یەکەم زانەکەن لە هینا بڵێن لە چەند میلیار ساڵەوە پێشە چی بووە ئەو تەکنەلۆجیای کە لە تلسکۆپی هابڵا هەبوو هینی پێش ساڵانی 90 بوو ئیشی خۆی کرد بۆ هینەکە بۆیان دانابوو بۆ ئامانجەکە پێیان دانابوو گەیشت بەڵام پێویستی کرد کە تۆ وردتر بچیتە ناو قوڵایی فەزاوە ئەوەیە کە لە نزیکەی 20 ساڵەوە پێشەوە سی ساڵەوە پێشەوە پلانی ئەم جێمز وێبە دانرا ئەم تلسکۆپە کە بە ناوی ڕئیسی سەردەمێکی ناساوە کە بە تایبەتینی ئەوەی کە موشەکانی ئەپۆلۆیان نرد بۆ هین بۆ بڵێن ئەپۆلۆمانیان نرد بۆ سەرمانک ینی ڕێسی و کاتە بوو ئەم تلسکۆپە نێردرا بۆ یەک میلیۆن و 500 هزار دوورتر باشە کە تو وەکو ئەوەکانی پێشوو نییە زەمەسەران بڵێن هینمان هەیە مانگی دەستکردمان هەیە لە کۆمەڵی خۆشوتە دەرەوە حالیەن لە کۆمەڵی خۆی چۆتە دەرەوە و لە ناو فەزای بێ کۆتایی خەریکە ئەڕوا. زۆر ڕۆیشتووە بەڵام تۆ ئەمە نانێری بۆ دەرەوە فڕێی بیت و بڵێ بڕۆ بزانم چ خەبەرە. ئەمە تۆ ئەینێری لە شوێنێکە جێگیریەکەی کە پێشتر 550 کیلومتر بوو ئەم یەک ملیۆن و 500 هزار کیلومتر دوورە لە شوێنێکی تایبەتیایە ئەو شوێنە سێبەری مانگی ناکەوێتە سەر، سێبەری خۆری ناکەوێتە سەر، لە مەنتەقەکەی تەقریبەن جێگیرە، لەو مەنتەقە گەڕانێکی تایبەتی هەیە و ئەکرێ وێنەمان بۆ بنێرێ بەبێ کەمترین دەستێوەردانی دەرەکی. بەو پێڵێن noise، شتی لابەلا، شتی لابەلای تیا نییە. ئەم وێنانەی لە قوڵایی فەزاوە نارد، یەکەم سەرکەو یەکەم بڵێنینی باش بوو هات لەگەڵ هینە تۆ بڵێن لەگەڵ هینە بەراوردیان کرد لەگەڵ هینەکانی پێشووە هەر ئەوانەی ناردووە بە وردبینیەکی زیاترەوە بە وێنەیەکی جوانتر دروستکە وێنەی جوانتر دروستکرا چۆنە ئەم ئەو شەپۆلانە کە کۆ کراوەتەوە بە چاو نابینرێن چونکە وێنەی ژێر سوورە ڕسمی ژۆر سیرە کامێرای ژێر سوورتان بینیوە کە دوێسەکانی من ێسەکانە گەرمیمەیە بەڵام ئەوەی کە تۆ بێ بێ بە شەو من نابینی ئەوەی کە تۆ ئێسای بینی ئەو ڕووناکیە کە لە خۆرەوە دێ ئایا لە من و تۆی بینی جەنابتی بینی بەڵام لەشی مرۆڤ لەشی هەموو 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 تەنێ هەموو تەنێک گەرمیەکی هەیە گەرمیەکی تایبەتی هەیە کە پیاڵێن ژێر سوور ینی مرۆڤ لە سوورەوە تا شینە بینێ. سەروشین پێڵەن سەرو بەنەوشەیی تیشکی ئێکس، تیشکی گاما، تیشکی ئەوان وەکانی تر. لە ژێریشەوە پێڵێن ژێر سوور، شەپۆلی ڕادیۆیی، تەلەفزیۆنی هەمووی لەو خوارەوە، ئەمە هەمووی لەو خوارەوە. ئەم دێ ژێر سوور تۆمارەکە. ژێر سوور تۆمارەکە داتاکان کۆکاتەوە، ئەمجار ئەبێ وای لێ بکەیت کە مرۆڤ تۆ داتاکان ئیشی خۆتی پێەکەی، ئەوانەی کە پسپۆڕی کارەکەن ئیشی خۆیانی پێەکەن، ئەوە ئیشی خۆیانە. بەڵام بۆ سەرنجی خەڵک ڕابکێشی دێ چیەکەی دێ ئەبێ ئەبێ بەرجەستەی بکەی وێنەی بکەی ئەمە پرۆسەیەکە پێوانن image processing یعنی بڵێن پێواژۆی بە زمانی تەلەڤزیۆنانی ئێوە پێواژۆی وێنەی یعنی بڵێن لەسەر وێنەکان ئیشەکەن چۆنەکەن مەسەلەن وێنە ڕەش سپیە کۆنەکان تان بینەسە چۆنی کەم لە ملەوەن ڕێکەوە. کەواتە دکتۆر ئەوەی کە لە ئێستایا پرسیاری زۆرینەی خەڵکە ئەم وێنانەی کە هەن هەموویان ئەو وێنە گەردوونیانەی بڵاوکرێنەوە وێنەی فۆتۆیین جگە لەوەی ئەم تەلیسکۆپە یا ئەوەتا لە ڕێگەی داتا و زیرەکی دەستکردەوانە دروستەکەن؟ ڕێگەی زیرەکی دەستکردەوەیە ڕێگەی دەستکردەوەیە هەر ئەوەی شتێک کە پیاڵم فۆتۆشاپ بەس فۆتۆشاپی fake نا هینی کەن یعنی بڵێن وێنەکەی هێنن ئەوش ئەو وێنەکە لە ژێر سوور وەرگرتووە هەر وەکو کامێرا ئەو کامێرانەی کە وێنەی ژێر سوور ئەگرێ خۆ ئەویش بەسە تۆ لە شەوە کامێرا کە خەڵکی پێ بینم کامێرا چۆنە گەرمیەکە وەرەگرێ ئەم گەرمیە دێنێ مەسەلەن بڵێن سوورەکە بە دێ شەپۆلەکان گەورەترەکاتەوە شەپۆلەکان frequency ەکەی گەورەترەکاتەوە ئەیهێنێتە ئەو range ە کە چاوەی بیندێ چاوی مرۆڤ لە کوێوە بینێ لە سوورەوە بینێ بۆ شین ئەوەیە کە تۆ وێنەکە ئەبینی ئەوەکو وێنێکی ڕەش و سپیش کە بڵێن سە ساڵەوە پێشگیرەوە ئێسەکان بە ملەوەن چۆن ئەو هینانە ئەو جیاوازیە لە ڕەش و سپیەکە دێنن ئەی ڕەنگێنن ڕەنگیەکەن و ئەوە خۆی ئەبێ بە ئەمە ئەوەیە ینی بڵێن ئەوە هەنە کەسانان و ڕسمانە بە تۆشاوە ئەوان ئەوان بۆ هەدفێکی کارن بەس ڕاست دەکەن ڕاست بەس گۆڕانکاریەکە عینی گۆڕانکاریە بەڵام وای لێکەن کە مرۆڤ بە چاو بیبینێت. زۆر باش دکتۆر با باسێکیش لەوە کەین لە هەبڵەوە بۆ جێمس وێب ئەکرێ بڵین دوایەوە دانێکی تر دێت؟ بەڵێ بێگومان بێگومان دانەیەکی تر دێت کە ئەمەیان سەد بوو ئەو هەزار بەرامبەرە باشەکە تەکنۆلۆژیات بەرەو پێشەوە چێ ڕۆبۆتیک ئەونە پێشکەوتووە ئیسکانێ لەو شوێنە تماشاکە ئەم هینا ئەمەی هابڵ نزیک بوو ئەمی ڕۆبۆتیکە بەڵام هەر تاو نەتاوێ هینە چوون بڵێن فەزاڤان و تەکنیکاری فەزایی ئەچوون لەوێ ئیشەکانیان چا کرد و ڕێکیان نەخستەوە ڕێکیان نەخستەوە کە تێکەچوو بەڵام ئەمەیان 1 میلیۆن و 500 کیلومتر لێم و دوورە چوون و بۆ ئەوێ ئاسان نییە ینی بڵێن ڕۆبۆت ئەچێ ئەنی ئەو ئیشە بە تەواوی ڕۆبۆتە بە تەواوی ڕۆبۆت ڕۆبۆت داتا وەرەگرێ ڕۆبۆت تحلیل یەکە ڕۆبۆت ڕسمەکە و ڕۆبۆت پێمان ڕچ خەبەرە هەمووی ڕۆبۆتە ئەم پێشکەوتنە لە ڕۆبۆتیک سەرسوڕهێنەرە تۆ هەموو ئەوانەی کە ئەیبینی کیشی ڕۆبۆتە شی مرۆڤ نییە هینەکە بڵێن ناوی چیە تلسکۆپەکە کە تێکەچێ ڕۆبۆتەکە خۆی چاکەکاتەوە ڕۆبۆت لەوێ هەیە چاکەکە ئەنی هەموو شتێ لەوێ بە عەقڵی هی نەکرێ بە عەقڵی دەستکرد دەکرێت عەقڵێکی دەستکرد کە لەسەر ئەو شتە دانراوە ئەمە پێشکەوتنێکی یەکجار گەورەیە لە پێشکلەینی ڕۆبۆتیکە کە تاقی کراوە ئیشەکە کە تاقی کرایەوە ئیشەکە ئەمە زۆر مهم بوو تۆ شتەکە گریمانەکانەکەی شتەکە دروستەکەی ئەمجارە بێت لە شوێنە تاقی کرێتەوە شوێنەکەیش ئەوێ یەک جار دەتوانین تاقیکەیتەوە دێت تۆ لێرە ئەو ئەو تەکنەلۆژیا عەزیمە ناکرێ ئەوەنە لە زەوی سەر زەوی تاقیکەیتەوە کە بزانی تاقیکردنەوەیەکی سەرەتاییەکەی بەڵام تاقیکردنەوە سەرەکیەکە لە شوێنەکەی خۆی ئاکرێ و ئەو ئەق ئەو هینە ئەو ڕۆبۆتانە هەموو ئیشەکانیان بە سەرکەوتوی ئەنجامدا ئەو ئاوێنە و هاوێنە و هینە کە هەرە پێشکەوتوانە کە لەویا بۆ کۆکردنەوەی شەپۆلەکان بەکاردێ تاقی کرانەوە ڕاست دەرچوون ئێستا جارێکی کە تەلسکۆپێکی کە بنێرن ئەوە نانێرنەوە شتێکە نێرنەوە کە سەدان جار لەو بەهێزتر لەو چاکتر و لە شوێنێکی زۆر زۆر لەوانەیە دوورتر پێشکەوتوتر و لە هەمان شوێنی فەزا چونکە ئەم مەژەکە ئەو شتی وێنە کە گیراوە وەک گوتیان دەنکە لمێکی دەریایە okay بەس دەری ئەو دەریایە چییە؟ سا پێنجی گرتون سا نۆ پێنجی نەناسراوێشت ئەم گەردوونەی کە ئێمە ئەیناسین و ئاگامان لێیەتی و شتمان شتی لەسەر ئەزانین سا پێنجەتی سا نەوە پێنجی هێشتا نەناسراوە نازانین چ خەبەرە هەر نازانین چی. زۆر باشە کاتە دکتۆر ئەم پرسیارکردنەی مرۆڤ پرسیارکردنی مرۆڤ مرۆڤایەتی گەێنێ بە چی و چی دەزەکەوێت؟ مرۆڤ پرسیارەکە بەدواچوون بۆ پرسیارەکەیەکە لەوانەیە پرسیارە سەری بخوا بەڵام تا ئێستاکانی پێش خستووە تازە پێش خستوە تۆ هەمیشە پرسیار گومانە بزانن لە پرسی لە دۆڵی ئایینە زۆر کەس لەسەر پرسیارکردن بردوون لە دۆڵی فەلسەفەیشە. یانێ شت کە پرسیاری ئینداڕەوە بەرژەوەندی هەندێک کەسە خاتە خەتەرەوە لەوانەیە بکوژرێ بەڵام پرسیار لە زانستە تا ئێستەکانێ نەوە بەهۆی ئەوە کەس بمرێ کەس تیا بچێ بووە بەهۆی ئەوەوە کە بەردەوام زانست پێش بکەوێ بەرەو پێشەوە بچێ و بخڵقێنێ وشتی نوێ بێنێتە ئاراوە مرۆڤی پێشخستوە هەرچەنەم پێشکەوتنی مرۆڤە لە هەنی شوێنە زیانی هەیە مەسەن تماشاکەی ڕۆبۆتی خۆکوژ دروست کراوە ڕۆبۆتی خۆکوژ ڕۆبۆتە ڕۆبۆ ئەمڵێن ئەو هینانە ئەو ڕۆبۆتە خۆکوژانە ستیڤن هاوکینگ پێشەوە وەفات بکات زۆر هەوڵی دا کە بڵێن کۆمەڵگەی مرۆڤی بگەن بۆ ئاستە کە کۆ بنەوە بڕیار بدەن کۆک چۆن بڕیاریان دا چەکی کیمیایی بەکار نەهێنن، بڕیاریان دا چەکی ئەتۆمی بەکار نەهێنن لە سەردەمێکا، بڕیار بەن ڕۆبۆتیش لە شەڕەکانا بەکار نەهێنن. ئێستا زۆری زۆری ئەو کاولکاریانەی کە لە ئۆکراینا کرا ڕۆبۆتێک. زۆر باشە. ڕۆبۆتێک ئەو ئەمەش ئەمە هەیە بەداخەوە. زۆر باشە دکتۆر ئەگەر پرسێک تر بکەین باسێک لە بیردۆسی ڕێژەیی بکەین با بزانین دەتوانین بڵێن کە ئەم بیردۆزە شۆڕشێک بوو زانستی لە قۆناغێک و بردە قۆناغێکی دیکە ئەم یۆنانە هەموو بۆ هەڵسەنگاندنی پێشبینیەکانی ئەوە ئەنیشتاین زیندووە ڕۆژ بە ڕۆژ لەگەڵمانە دێت سەعات بە سەعات لەگەڵمانێ لەنا ئەو وێنانە هەموو پێشبینەکانی بینت لە پێشبینی Big Bang ەوە ئەو پێشبینی Big Bang ی نەکرد بەڵام لەسەر تێۆریەکەی و دواخری پێشبینەکە کرا تێگەچۆنێنی ئاوایە تێۆری ڕێژەیی چەند تێۆریەکە لەسەر لەگەڵ تێۆری ترە تێکەڵ بووە چونکە تێۆری ڕێژەیی خۆی لە خاڵی Big Bang ە تووشی داڕمانە بێ لە نزیکی Big Bang ە لەوێ جواب ناداتەوە بەڵام لەگەڵ کوانتەمە کە تێکەڵە بێ ئەم سحرانە خڵقێنێ ئەم دەستمانی بردو بەرەو ئەم نهینە بەرەو ئەو قوڵایی ئاسمان و لەوێ توانین جوای پرسیارەکان ئەم دۆزینەوە چونکە تماشاکە تۆ لە ناو دارستانێکی چڕای ئەبێ خەریتەیەکە پێبێنە و نەبی خەریتەکەمان زانستی فیزیا بە گشتی تیۆری ڕێژەی تیۆری ڕێژەیی گشتی یعنی general relativity و کوانتەم میکانیکا ئەو خەریتەکەمانە پێمان لە فڵان شوێنە فڵان شت هەیە لە فڵان شوێنە فڵان شت هەیە کە تۆ ئەچی بۆ فڵان شوێن دی بزانێ کێ قسەکەی ڕاستە و ئەبینی قسەکەی ڕاستە بەسەن ڕێژگەشی دیارەکەی بە فڵان ڕێژە ڕاستە ئەمە ینی خەریتەی ئێمەیە بۆ تێگەیشتن لە گەردوون ئێنە ونەبین ئێنە فیزیا تیۆری نەبی ونەبین کاتە دکتۆرە قۆناغە فیزیا گەێنێت بە کوێ ئەم فیزیا ئەم دەژاکە تەکنەلۆژیای فیزیا ئەمەیە فیزیا هەموو زانستە بۆ ئاگاداریت بە ڕاستە مەسەن بایۆلۆجی زانستە کیمیا زانستە ئەمانە مهندسیەکان زانستە بەس مهندسەکان زۆرتر ئیشیان ئیشیان هونەریە پزیشکەکان زۆرتر ئیشیان هونەریە بەڵام بایۆلۆجی دەروونناسی کیمیا ئەمانەش وەکو فیزیا زانستن بەڵام بۆچی فیزیانین چونکە ئەو زان ئەو منتەقانێک کە ئەوان کارێتیاکەن منتەقەی زۆر ئاڵۆزە و لەوێ تەکنیکانی فیزیا بەراسانی ناتوانانی ئیشکەن کابوو فیزیا پێشەکەوێنی هەموو زانست خەریکە پێشەکەوێ فیزیا ئەڕوا ئێستا ئێمە گریمانەی زۆر زۆر گەورەمان هەیە نازانین ڕاستیان وەگوتم ئەمە کە هەرم گردونە نییە بە میلیارد میلیارد گردونی تریشە هەر لەم شوێنایە ئایا قسە ڕاستە یا ڕاست نییە ئەوە هەیە مسەکانی سکانێت تۆ ئەو بۆچوونایە سکانێت جەنابت لە گەردوونێکی تر هەی بە هەمان نینەوە بەڵام بە ناوێکی ترەوە وشێکی ترەوە یعنی ئەمە ئەم شتانە هەمووی هەیە و هەمووی چونکە لە شتێکەیە لە کوانتەم پێڵم probability هەموو ئەم شتانی لەکەوێتەوە فیزیا بەحرێکی بێبنە وەک چۆن گردونەکەی بەحرێکی بێبنە مرۆڤ چێژە بینە لەناو ئەم بەحرە بێبنا مەلە بکە کۆتایی بەحرە بێبنەکە بێ بە مەزبەحێ خۆش نییە و کۆتایی نییە. مرۆڤ بە پرسیارکردن، بە پشکنینی پرسیارەکانی، بە هەوڵدان بۆ پرسیارەکانی لەناو ئەم بەحرە، لەو فەترەیە کە لەسەر ئەم زەویەیە، هەموومان ماوەیەکی کەم لەسەر ئەم زەوی، لەو فەترەیە بە پشکنینی گەردوون، بە پشکنینی ژیان چێژ لە تەمەنی خۆی ئەبینێ. دکتۆر کاتی بەرنامەکەمان بەرەو کۆتایی ڕوا پێمان خۆشە تیشک بخەینە سەر دوو پرسیار ئەویش ئەوەیە لە ناو قسەکاندا ئاماژەت بەوە دا گەردوون و کات بەردەوام لە کشانە و سەرەتای دروستبوونی گەردوونیش لە خاڵێکەوە بوو و تەقینەوە گەورەکە دەکرێت ئەمە ڕۆژێک ئەم خاڵە کۆتایی پێ بێت و گریمانەی زۆر هەیە لەسەر ئەوە ئیتر چەند گریمانەیەک هەیە چەند دوو دانیانێکیانەوەیە کە گەردوون ئەو ناکشێ ئیتر وەکو شتێ وەکو خوریە پەدینە پەمۆکە تەواو نەبێت شیە بێتەوە ئاوا بە تەواوی شیە بێتەوە گریمانەیەکی تریش هەیە کە هەریان بە یەکە نازە بە قوتن کەەوە پیاڵێن ئیتر ئەو پێڵەن زستانێکی زۆر زۆر سارد ئەو ئەو هەڵوەشانەوە تاو هەڵەوەشێتەوە وتر ئێمەش هەڵەوەشینەوە زەویش هەڵەوەشێتەوە خۆریش هەڵەوەشێتەوە هەمووی نەکانی ئەوە ئەکشێ وەکو قوماشەکانێتی ئەو نەیکشێنی تاو تینی لێکەوێت ئاوای لێ دێ. گریمانەیەکی تریش هەیە ئەویش ئەوەیە لە شوێنەکە ئەم کشانە پێچەوانە بێتەوە پێچەوانە بێتەوە ئێمە ڕێک ئەگەڕینەوە بۆ خاڵی سەرەتا ینی ئێستا چۆن بەردەوام ئەکشێ ئەوجا بەردەوام چڕە بێتەوە چونکە هێزێکی بەهێزی کێشکردن هەیە ئەمانە لە شوێنەکە ئەیوەستێنێ ئەمجار عەکسیەکاتەوە ئەمانە باتەوە بۆ خاڵی سەرەتایەکە وە big bang ێکی پێچەوانە ڕووەیە کە پیاڵان هاڕینە مەزنەکە تەوان ئەمە میلیارد ها ساڵی ترە ئەو شتا ئەو تیۆریانە هەیە بەڵام هێشتا ناڕین زانست هێشتا هێشتا ساوایە هەروەڕاستی ساوایە. دکتۆر ئەگەر وەکو کۆتا پرسیار ئەوە بپرسین ئایا جیاواز لەم زەوی کە لەسەر ژین یاخود ئەگەر بڵین جیاواز لەم گردونە لە دەرەوەی ئێرە شوێنێکی تر هەیە مرۆڤ بتوانێت ژیانی لەسەر بکات یان ڕۆژێک ئەکرێت شوێنێک بدۆزرێتەوە گەر ئێرە کۆتایشی بێت ژیان لەوێ بەردەوامی پێ بدرێت. خۆی ئەزانی چۆنە مەسەلەن ئەوانەی کە بیر لە مرۆڤەکەنەوە بیر لە زەویەکەنەوە بیر لە مرۆڤایەتیەکەنەوە یانی لە ئاستێکی بیرکردنەوەی بەرزتران هەست بە تەنیایی ئەکەن چونکە هەست دەکەن هەر ئەم زەویەیە لەم گەردوونە عەزیمە کە بینیتان ئەوەی بدە ڕەفیقە ئەگەڕێن شوێنە تر هەبێ کە ڕەفاقەتمان بکە کە وەکو ئێمە بێ دڵمان تاقی لە تەنیاییە یعنی ئەم شتە زەوی ئێمە تەنهایە و لە شوێنێکی زۆر دەگمەن و تاقانە هەیە یەکەم، ئەم خۆر، کۆمەڵەی خۆر وەکو خۆر و هەسارەکانی، نۆ ئەو نۆ هەسارەی کە بە دەوریەتی ئەو کۆمەڵە مانگ و شتانەی کە لەو مەنتەقە هەن لە شوێنێکی زۆر تاقانەن، لە ئایەتی خۆی شوێنێکی زۆر دەگمەنە. لەم شوێنە سۆپێرنۆڤا نییە. سۆپێرنۆڤا تەقینەوەی ئەستێرەکان کە ئەمرن، تەقینەوە دروست دەکەن و تیشکی گەردوونی زۆر دروست دەکەن. تیشکی گەردوونیە نایەڵێت توخمەکانی ژیان لەو شوێنە دروست بێ. ئەم ئەم مەنتەقە سۆپێرنۆڤای تیا نییە، ئەمە یەکەم شتیەتی. دووهەم مەوزوو زەویەکەی ئێمەیش لە شوێنێکی زۆر تەق دەگمەنایە نزیکە لە نە هێندە نزیکە لە خۆر کە پسووتی و نە هێندە دووری کە بڵێن ڕەقەڵی مەسەلەن تۆ گەر دیقەت بەی پێشتر خەڵک مێشکیان بە زۆرەوە مەشغول بوو زۆرە ڕۆشن ڕۆشنترین تەنی ڕووناکیە کە تۆ لە ئاسمانە ئەیبینی تەنی ڕووناکی گەڕۆکە ئەوە زۆرەیە بەڵام زۆرە جەحەنەمە ڕێک جەحەنەمە پلەی گەرمیەکەی نزیکەی 400 دەرەجە سەر و سفرە ئەمە ڕێک جەحەنەمە جگە لەوە کە هەمووشی هەوروشتەکەشی هەمووی ترشە یعنی ئەو ترشەکان ئاسیدەکان یعنی بەرگە هەواکەی ئەو لاتریش کە مەڕیخە هەم شوێنێکی ساردە هەم بەرگە هەواکەی تەنکە ناتوانێت بتپارێزێ لە تیشکی گەردوونی و ئەمانە زەوی نە هێندە گەرمە کە بسووتێی و نە هێندە ساردە کە ڕەقەڵەی. زەوی ژوێنێکی زۆر دەگمەنە. ئەبێ بە دوای شوێنێکی دەگمەنی تری وا لە دەوری ئەستێرەکانی ترا بگەڕێی. نزیکترین ئەستێرە بە ئێمە ئەستێرەی ئاڵفا قونتروسە کە ڕووناکیەکەی چوار ساڵی پێچێ تا بگا بە ئێمە. ئەگەر بەم تەکنۆلۆژیای ئێستەوە کە بڵێین سەفینەی بنێری بۆ ئەوێ نزیکە 100,000 ساڵی پێچێ تا ئەگا. بەم تەکنۆلۆژیای ئێستەوە. ئەو شوێنە هەیە بەس تۆ پێشەوە بگا بێ خەریتەکەت بەدەستەوە بێ بێ خەریتەیەکی تەبێ کە بچی بۆ کوێ ئەو وێشتی تا ئەو خۆرە ئەو خۆر ئەو ئەستێرە کە لەویا وەکو خۆری خۆمان وایە وش حتمما کۆمەڵەیەکی هەیە بزانین لە چوار لەویا لە چ ئەستێرەیە لە شوێنێکی گونجاوایە وەک ئەم ئەستێرەی خۆمان چونکە ئێمە تەنها یەک جۆر ژیانە زانین ئەم جۆرە ژیانەی کە خۆمان هەمانە لەوانەیە ژیانی تریش هەبێ کە کەیف بە گەرما بکە لەوانەیە ژیانی تریش هەبێ لەناو سەرما لەناو ساردیا بژی یعنی چونکە ئێمە ئەم ژیانەمان هەیە و ژیانێکی دەستکرد کە هەوڵەدەین دروستی بکەین ئەوی ژیانێکە بە سیلیکۆن دروست دەکرێت کۆمپیوتێرەکان و ئەمانە بەڵام هێشتا وەکوونێ نەمانتوانیوە بوونەوەرێکی زیندوو بە سیلیکۆن دروست کەین یعنی بڵێن پرۆگرامێکی دروست کەین خۆی خۆی دووپات بکاتەوە ڕاستە ڤایرۆسی کۆمپیوتەر و ئەمانە هەن بەس هەمووی بەشەر دروستی کردووە هیچی لە خۆی دروست نەبووە هیچی لە خۆی دروست نەبووە ئەم بەسەم ژیانە ناسین و ئەو نیمچە ژیانەی کە خۆمان دروستمان کردووە ئەوەیەک بە دوای شتێک ئاگەڕین یەکەم شت ئاو هەبێ چونکە ئاو پێویستی سەریکیشە بڕێ مادەی تریشن کە لە ناو ئەوەی هەبێ بەس دەرەجە یەکەم ئاوە تەبان هەسارە زۆر دۆزراوەتەوە کە ئاوی دیایە بەوی بەچی بە وەرگرتنی شەبەنگەکەی شەبەنگەکەی کە وەرەگری کە شەبەنگەکەی وەرگرت ئەمجار سەیرەکەی چونکە هەر مادەیە شەبەنگێکی تایبەت بەخۆی هەیە شەبەنگی هەسارەکە وەرگرتووە لەناو ئەو شەبەنگە شتێکی تایە لە شەمەنگی ئاوەچی ئەوجار گریمانەکەی کە لەوێ ئاو هەبێ ئایا ئەو ئاوا تا چ ڕادەیەکە ئایا ئایا شتی تریش لەوێ ئاخر خۆ بە تەنها ئەو پێویست نییە شتی تریش پێویستە ئەوە ینی بڵێن بەردەوام هەوڵەدە کە شوێنێکە بدۆزرێتەوە بەڵام یەک شتی تریش هەیە ئەم گردونە بەرفراوانە قسە زۆرەکرێ ئەم گردینە بەرفراوانە بەس بۆچی مرۆڤی تایە ئەی بۆچی هینی تری تیا نییە بوونەوەری تری تیا نییە ینی لە شوێنێکە تری بڵێن ژیان هەبێ. بۆچی پەیوەندیمان پێوە ئەومان ئەوان بۆ ئێمە ئێمە ئەقڵمان پێی ناشکێت توانایەکەمان ئەوان بۆچی پەیوەندیمان پێوە ناکەن ئەمە پرسیارێکی زۆر زۆر گرنگە کە هاوشینی جوابێتەوە بەشکم پەیوەندی نەکەن ئەگە پەیوەندی بکەن ئێمە تیابن چونکە ئەونە کولتوورەکان پێشکەوتووە ئێمە وەکو بڕێ هەر بوونەوەری بێ کەڵکە بینن. دەست خۆش دکتۆر هەڵبەت کاتی پرۆگرامەکەمان کۆتایی هاتووە ئەگەر زۆر زۆر بە کورتی پەیامێکت مابێ لە کۆتایی سپاس دەکەم بە زۆر کورت. زۆر سپاس بۆ تۆ پرسیار بکەن بەدواداچوون بۆ پرسیارەکانیان بکەن قەت لە پرسیارکردن نەترسن. دەست خۆش سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئامادەبوونی زۆر بەڕێز دکتۆر حسێن ڕابی مامۆستای زانکۆ لە بەشی فیزیا لە زانکۆی سلێمانی دووبارە سپاس بۆ ئامادەبوونت. خۆشەویستان بۆ ئەمڕۆش سەرجەم بڕگە بابەتەکانی ڕۆنیامان پێشکەش کردن سپاس کە تا ئێستا بینەرمان بوون سپاس بۆ هاوکارانمان تا پڕۆگرامێکی تر شاد بن. بمێنن با شاد و کامەران.